تا نەبێ خۆشەویستانە چینەوە بەشێکی تەری سوێری تێستەکەمان ئەچینە ناوەڵا ئەمە لەیتە بێت چینەسە پرسیارەکانی خۆمان ئەوەمان تەواو کرد اینجا دێنە سەر vehicle condition vehicle زان condition یعنی وەزعی سیارەکە حاڵ وەزعی سیارەکە ما بینە سەر ئەم پرسیارە ئەڵێ why should you use an approved coolant solution in your engine's cooling system. ئەڵێ بۆچی تۆ ئەبێ approved coolant solution یعنی ئەو ئاین چی پێڵێن دەرمانەکەی کوولنتە هەیە ئاینەوەی داینراوە تایبەت approved یعنی ئەوەی کە با بڵین بڕیار دراوە کە ئەمە ئەبێ بۆ ئەم سیارەیە خۆتان نەزانن ئێستا سیارە وجاران نەماوە نابێ حەچێک لە بازار بکڕی تێیتە پێێنی ئەنجا ئەم کوولنتە ئەوەیە کە مەشینەکە سار دەکاتەوە یا سیستەمی ڕادێتەرەکە سارە کولین سیستەم ئەوەی ڕادێتەرەکە سار دەکاتەوە جاچینە سەرینەکە ئەڵێن کوولنتە سلوشن یعنی ئەو ئاوەی کە پێڵن کوولنتە ئەو باڵن شلەمەنەی کە یەکەی دەتێتەوە is also known as anti-freeze زیاتر لای خەڵک ناسراوە بە anti-freeze it prevents protection from freezing and also contain corrosion inhibitor that prolong the life of cooling system. ئەڵێ باشە ئەڵێ ئەم ئەنتیفریزە کە ئەیکەیتە مەژینەوە بۆ ئەوەی بۆی کێتە ڕادێتەرەکەەوە بۆ ئەوەی کە چی لێ ڕادێتەرەکە بکان نەیبەستێەوە لە هەمان کاتە ئەڵێ یارمەتی مەشینەکەدا prolonging the life of the cooling system یارمەتی cooling سیستەمەکەدا کە cooling سیستەمە لێرە ڕادێتەرەکات خۆما پێڵێن ڕادێتەر بە ئینگلیزی پێڵێن cooling system بۆچی ئەڵێ ئەم cooling سیستەمەی تێکەی to prevent the air tank from freezing ئەڵێ یارمەتی تەنکەکەدا یعنی تەنکی هەواکەدا بۆی نەیبەستێ for easier starting from cold دووەمەڵە بۆ ئەوەی زووتر مەشینەکەی هەڵبێ لە کاتی سەرمایە سێەم to protect the coolant from freezing تەبانەمە سێمە پێڵەن ئەنتیفریزیش ئەوە باسماکردەوەی لای خەڵگوان ئاسراوە ئەنتیفریز ئەلێرەیە ئەڵێ کوولنتە سلوشن بەڵام لە شەرحەکەی ئاڵێ وا ناسراوە لای خەڵک پێڵەن ئەنتیفریز باشە ئەنتیفریز یعنی نایەلێ بیبەستی چوارەم for effect cap heating ئەڵێ بۆ یارمەتی کاپەکە بدایە ناو قەمەرەکە بداوەی درەنگتر چی بێت زووتر گەرم بێ بەڵام سێمە ئەوە ئەنتیفریزی بۆ هێتێکەی بۆ ئەوەی نەیبەستێ هەموو سارەیە تایە دیگە زەیریکەن ڕادێتەرەکەی دەرمانێکی تایە هەندێک شینە هەندێکی سوورە بە پێی جۆری سیارەکەی کە بۆی دانراوە سیاری دوم what do heated fuel line prevent باشە ئەڵە چی شتێک نایەلێ فیوڵەکەت چی بێ فیول لاینەکەت گەرم بێ هیتت گەرم بوونە فیول ئەوە باڵین گازەکەکە لاینز خەتە پریڤەن نێشتنە بابزانین چی نایەلێ the cap temperature from dropping ئەڵێ یارمەتی هینەکەدا ناو قەمەرەکەدا بۆ ئەوەی تەمپریچەکەی دانەبەزێ دووەم the windows from misting ئەڵێ پەنجەرەکان from misting ئەو تەمەیە باشە تەمەکەیە بە جامەوە نووسی خۆمان پێڵێن هەڵم بەڵام بە ئینگلیزی پێڵێن میستەی پێڵێن میستین ینی هەڵمەکەی پەوە بێ سێم ئەم کەلیمانە بنووسن میستین یا میستە ئەمە ئیشتان پێ بێ تەمپریچە ئەوە بەرزی گەرمیە سێم وەڵامەڵێت چی the radiator from freezing یارمەتی ڕادێتەرەکەدا لەگەڵ چ بۆی نەیبەستێ آخرشت the diesel from solidifying ینی بەستن ئەڵە یارمەتی چیە دات یارمەتی دیزڵەکە دەدا بۆی نەیبەستێ بدان شەرحەکەیڵە چی شەرحەکەیڵە in cloud weather لە کاتی جەوێکی
هنا هوري هبه cloud هورا diesel fuel can solidified على diesel جارواي رق أبي as it is started to freeze كاتوا جوال يدي برو بستن مروا this is known as waxing لا خلق ناسراوا بوي كبيلون wax يعني تنبه waxing prevent the fuel from flowing preparing and this can stop the engine from running الله أما كأي بستيه نايله ماشينك إيشكا باشا إنجا أما باسي تشيكا أو هنا أما كليريا باسي كردوا what do heated fuel line prevents كبابلين هيتر جيتيايو fuel line أجا جرمك على تشيل سيارات تشي أرمتي تشي سيارات أما يخواره ويا نايله ديزلك تشيل بيه solidifying يعني رغبة باشا أما هەچە نەمشدانە ڕاستی نەماوە پەیوەندی بە ئێمەوە نەماوە ئێستا بۆ نمونە گاز کەی ئەیبەستێ هەر بە حیاتی گاز نایبەستێ گازی ئێستا و نەچاکە ئەمە باسی شەستەکانەکان ماڵی بە قوڵگیرێ بەڵام ئینسان هەرە بێت ئەم شتانەش هەر فێر بێ باش پرسیاری سێم in very cold weather لە جێوێکی زۆر ساردا Mr. can freeze in your vehicle a storage على مست يعني زقم باكردي خوان زقم لناو ستوريجي لناو بابلين او شويني ستوريجا كان ناو بوريكانا ستوريج تانكا ناو بوريكانا يا لناو تانكي غازكتا چي لبي بيبستيت What can you do to help prevent this from happening چی بکەی بۆ یارمەتی بدەی بۆی ئەمە ڕوونەدا یعنی تەنکیەکەی شتەکانی نەیبەستی یەکەم ئەڵێ pump the brake ئەڵێ پێ بە برێکە بنە چەند جارێ دووەم use the brakes frequently ئەڵێ زوو برێکەکە بەکاربێنە چوارەم ئەڵێ drain the tank daily ئەڵێ تەنکیەکەت زوو چی لێ بکە هینی کەرەوە ناوی چێ بەتاڵکە چوارەم ئەڵێ cover the air tanker with the blanket ئەڵێ بەبەتانی سەر تەنجیەکەت بگرە بە قەناعەتی من سێمە بزانم چیەڵە چکە بۆ ئەبێ گازەکەی دەرکەی بۆی نەیبەستێ خۆی بوو ئەمە کاکی جان ئەمە بە کورد و مختصەری جاران جەو زۆ سارد بوو کە جەو زۆ سارد بوو تا بەیانی گازەکە و لە ناو تەنکیەکەیە بەجێ بێشتایە تەنکیەکەت ئەیبەست اینجا خەڵک چیە کرد لە ژێر تەنکیەکەیە پێشەوەی سارێکە ئاگریانە کردەوە بۆ ئەوەی تەنکیەکە گەرم بێ و گازەکە خاو بێتەوە باسی ئەواکە ئەم شتانە نەماوە نەترسن بەڵام هەوڵدەن تێبگەن لێی اینجا گەر تەنکیەکە و بەتاڵ کرد لە گازەکە شەوان بەتاڵت کرد بە ڕۆژ کە ئەوەسی بەتاڵت کرد نایبەستیە هەتا ئەم شتانە نەماوە Where should you park your vehicle before checking the engine oil level ئەڵێ لە چی شوێنێ تۆ لۆریەکە و بوەستێنی بۆ ئەوەی ڕۆنەکە و فەحزکەی لێڤڵی ئۆیل لێڤڵەکە و فەحزکەی چێکین هەمووتان نەزانن ئەنجن مەچینەیە ئۆیل ئەوە هەمووتان نەزانن لێڤڵ ئەوە ئاستەکەیەتی بزانە ماڵێک چیە چەند مناڵانەژەوەی سایق بێ مازانێ نووسرا on sloping ground لە شوێنێکی لێژ sloping لێژە on a flat ground لە شوێنێکی تەخت on a downhill slope بابلين لقوبالك down hill قردة يعني قوبال on a step gradient ما gradine شتي شوية step بينك برزيك بس gradine غير لازم تشيا والحاصل توقع رونك تفحص كيف شوينك تجيبها شوينك تاخذ بيه فلات بيه ڕۆن لە بەرزی یا لە قەوپاڵ یا لە لاریەدانی ناتوانانی فەحسیکەی ئەبێ شوێنێکی فلات بێ ئەمریان نەمێنێ ئەم پرسیارانەوە کەس ێستا بێتە سایەقلۆری چەند چەند ساڵە بێت ساڵی هەر ساری تری لێ قوڕێ ما هەرەزانێ بەڵام حاصل دووەم where does high pressure fuel injector deliver fuel ئەڵێ where does high pressure fuel injector deliver fuel ئەڵێ لە کوێیە ئەم های پرێشە فیول ئەنجنە لە چی شوێنەکایە
بزانین ئەڵێ چی into the main field into the combustion chamber سلندەرەکەکە چەمبە بەچی ئەگوترێ هەر شتێک ئاوا دەور و پشتی گیرا بێت چەمبەی پێڵێن جاران ئەگەر کەسێ بوویتە ئەڕۆمەوە ئەچمە غورفەی خەوی خۆمەوە ئەیاوت I go to my sleeping chamber یعنی وەکو جۆم بڵێ ئەشکەوت into the کابوتە ئەڵێ چمە ناو بوتەکە کاربوتە بوتەکەیە ئەوەی دواوە سنووقی دواوەیە in the crank case ئەڵێ لە ناو کرانک کەیسەکەیە کرانک کەیسەکە بزانین ئەماڵێ چیە بە قەناعەتی من چوارەمە بزانین وایە ئەڵێ چی Most diesel engines use a high pressure fuel injector system that will deliver pressured fuel directly into the combustion chamber. ئەڵێت زۆربەی دیزل ئەنجنەکان ئەوانەی کە سیارەی دیزڵیانەیە سیستەمێکی های پرەشە فیول ئینجکتیان هەیە ئەم سیستەمە ئەڵێکی گاز فیول ئەگوازێتەوە بۆ چۆ بۆ ناو فیول دایرەکتی into the combustion chamber combustion chamber ئەنی ئەو شوێنی کۆمبەسنەیە کە چۆنی مەچینەکە of the engine أو تلازم ماشينك. The system is known as direct injection engine يعني بيه كامل راس بيه أم combustion جم هنا راستا هلا into the main field into the combustion chamber أما الشرح كيا باسي كد والله أما بويش يجا في تريب زاني أنا قربة تبصر معنا ما تشيش ما بمي القرآن لوري يستأمن أحسانا ليخريني بحياتي از بيج ناكي بلام ابي مشتانه لبركن او فلاجي كان بسنو سري اگر تينا گيشتن اگر كسي يجي في تري كليو مشتانه ازانه اسانترا ام هما ديت سر شاشه كده ما زور اسانه what does this warning light on the instrument panel means على معنى ام هما شي لازم داشبورد كو instrument panel mean instrument panel او داشبورد كه braking system fault الله ما على brake system أكاد تيكشوا battery discharge الله battery أكاد discharge ده يعني ليه low oil pressure رونقات كما low oil pressure يعني روني كما door opening طبعا هي كما هي brake أما هم brake وبزو جايبيني Anjala, you are changing your vehicle tires before starting a long motorway journey. Ale to tayakad agori piajawi safariji durudji motorway okay. What check should you made on each tire? Piyawist to fahsi hamu tayakan kam piyawist to fahsi tayakan bukay chi jora fahsi. Tire profile ala profile tayakad tracking again tracking هنا ليرا tracking يبيلون ساري ليخرج لا هذا بلانسو ميزاني عم بيود valve clearance على valve كان يعني كوني هوا كان clearance باتشي كروا شوارم air pressure اگر تايا بغوري باشتر واي فاسي تايا كان بو كي بو چي بو هوا air pressure باسي هوا كات تايا غوري دواي به هوا كان فاسكي يعني نو ليبچي حتى أنا مش إشي يوانية لم سردمها بلام أبي بتجي أسأل ما بزاني. When should you check the wheel nuts on your vehicle? When على لا شيء كاتيكا تو أبي فحصي برغوكان بكي. The wheel nuts برغوكانة. يا كم before any journey بيش همو سفره. Every 1,000 miles يا 160 كيلومتر. Only before long trip پیش سفرێکی دوورجر دومەمە annually يعني همو ساڵێ طبعا ئەبێ before journey ئەبێ بچی سەی فرغۆکان بکەیت و تڕ و تەشقەڵەوە مانە سەیریان بکەیت ئەوە باسی ئەواکات هەموو تایە و مرغوو هەمووی لۆرەکەت فەحسکەی نەوەک تایەک دەرچێت چەند ئەمەش نەماوە مەژە باسی کۆنەکە بەڵام گرنگە ئەم فەحسانە بکرێت نۆیەم what would be illegal ئەڵێ چی شتێک احتیمالە ناقانونی بێ illegal ناقانونە legal قانونە legal یەکەی پێ بوو ئایەکەی پێ بوو ئەبێتە چی ناقانونی با بزانین using different make of tire on the same axle ئەڵێ بەکارهێنانی different
بەکارهێنانی different makes یعنی تای جۆرا و جۆری معمەلەکان وەڵامە نازم چۆن باسی کەم بۆ نمونە تۆ چوار تایەوە پێەیە بۆ سیارەکەتە بێ بەڵام هەر تای معمەلە دروستی کردووە makes ئەوە باز ئەواکە دووەم using a tire with a receipt trade ئەڵێ تایە بەکاربێنی ریکەت ترید دەکات ئەڵێ تایە بەکاربێنی تریدەکان چییە؟ ترید ئەو چاڵانەی ناوینەکە پێڵن ترید خەتەکانی قوڵایەکانی بەنگلیزی پێڵن ترید سێم ئەڵێ using tire with a trade depth of 1.3 بۆ لۆری ئەگەر تایەکەت لە 1 ملیمە یعنی 1.00 کەمتر بێ بۆ نییە بەکاری بێنی ئەمە باسی 1.3 کات یعنی مشکلە نییە چوارم using a tire with exposed blow or cuts ئەڵێ جۆرە تایە بەکاربێنی exposed blay or cut blay اینە بە اینەکات گڵۆپەکات cut ئەوە بڕینە وەڵا بە قەنەعات من چوارەمە بەڵام با سەیرێکی بکەین بزان چی جۆرە تایەک نابێ بەکاربێنی You should check your tires as part of your routine check ئەڵێ تۆ پێویستە سەیری تایەکانە بکەی وەکو فەحسکردنێکی هەمیشەیی ڕۆتین هەمیشەییە a damaged tire such as one of the exposed play can have major effect on your vehicle handling and will make it dangerous to you and other road user ئەڵێ ئەگەر ئەم گڵۆپەی پێ بێ expose blay ئەو با بڵێن گڵۆپەیە یا دامیجەکەی پێ بێت تەسیری هەیە لەسەر خۆت و لێخڕین و هەموو شتەکان تەمەنەمەی خوارەوەیە باشە ئەم بلەیە سرینیکەن بینوسن چکە ئەمە ئەگەر نەزانی باسی چیەکەوە کەت هەمومان نەزانی کەت بڕینە Before starting your journey پێش ئەوەی دەست بە سەفەرکەی you want to check your brake system تۆ ئەتوێ brake systemەکە و فەحسکەی warning lightەکەی فەحسکەی What can you do when this aren't operate by the ignition switch ئەڵێ پێویستە تۆ چی بکەی ئەگەر ئەم سیستەما کە ئەتەوێ فەحسیکەی بە ئیگنیشنەکەت بە سلف لێدان پیشانە نادا ئەگەر ئێوە سەیری بکەن کە سیارە سلف لێدا یەکسەر هەموو گڵۆپانە دێتە سەری ئەڵێ ئەمە ئەگەر ئەمە نەبوو چۆن فەحسیەکەی بزانیت ئەڵێ چی لوک وەڵا بە مەگەڵ خوا خۆی بزانێ لەوەتی بە فکرم دێزارم لێ قوڕی بێ کاڵێکە یەکسەر ئەمانە دێتە سەری لە هەشتاکانی شەباڵم کۆسەرێکی وەرە هاتە سەری باسی کەیەکە مەگەر باسی شەستەکان کە بزانێڵێ چی look for check switch on the dashboard ئەڵێ سەیری فەحسکردنی سویچەکە بکە لەسەر دەشبۆردەکە get someone behind to check your brake lights ئەڵێ بەیەکێ بڵێ برێک لایتەکەت بۆ فەحسکە بەڵام ئەمە باسی you want to check your brake system warning یعنی ئەو سیستەم وۆرنینە ئەو سیستەمەی کە ئاگادار دەکاتەوە ئیشەکە بەڵام ئەمەیان دۆم باسی برێک لایتەکە برێک لایت پەیوەندی بەمەوە نییە سێم check them at the end of your journey ئەڵێ فەحسیان بکە لە کۆتایی هینەکەتە سەفەرەکەتە چوارەم pump the brake pedal a number of time ئەڵێ چەند جارێ پێ بە برێکەیە بنە بۆی بزانی فەحسیکەی ئەمە بە قەنەعەتی من چوارەمە چکاگەرەوە سیستەمەی نەبێ چەند جارێ پێ بە برێکانێکە برێکە و تون بێ ئەوە برێکە و ئیشەکە بەڵام با سەیرە شەرحەکەی بکەی A warning light check is sometime prompt automatically when the engine is switched on however ئەڵێ چی ئەڵێ زۆربەی کات کە تۆ سلف لە سیارەکە دەدەی warning lightەکەی برێکە دێتە سەری باشە ئەڵێ however ئەی ئەگەر you may need to do this manually by operating separated check switch ئەڵێ ئەگەر ویستت تۆ ئەمە بکەی بەڵام separated ئەمە separated ئەڵێ ئەگەر ویستت فەحسی بکەی خۆت manually بەدەست بایکی operating a separate check switch فەحسی بکەی بە check switchێکی جاران
never start a journey with carrying out this check عليه هیچ دەست بە سەفەر نەکەی without بە بێ فەحسکردنی ئەمە if they are problem ئەگەر کێشەیەک هەبێ have it repaired before you set off ئەڵێ نەچی سەفەر نەکەی هەتا چاچی نەکەی اینجا ئەلێرە بە پێی ئەمە بێت کە ئەڵێ بێ مەنیوەلی ئەبێ سەیری بکەی ئەڵێ however you might need to do manually by operating separate check switch ئەلێرە check switch يعني بي أوي سروا بي check switch كيا الله look for check switch on the dashboard أبي أما بي ماشا ما من وام زاني ويخواروي الله أما يعبو جاء مش وام زانم تو زين عقولاي وام زانم كوتايتي الله خراب نبو يوش خدام فحص زان شونه جاء تا القيداتو هر شادو سركوتو بنو خوا فيستان بيت